ناوەندی ڕۆشنبیری مەموزین یەکێک لەو ناوەندە ئەدەبیانەی کە بە بەردەوامی بە خۆشحاڵیەوە لە نێو پایتەختی هەولێرە بانگێشتی زۆرێک لە نووسەران و ئەدیبان و شاعیران ئەکات بۆ ئەوەی کە بتوانن لە نێو ئەو ناوەندەیە کۆڕ ببەستن بۆ بەرهەمەکانیان و چەندین گفتوگۆی کراوەی ئەدەبیش لە نێو ئەم ناوەندەیە بە ئەنجام ئەگەنێ. دیارە بە خۆشحاڵی ئەم ناوەندە بەشێکی زۆر لە ئەدیبانی هەرێمی کوردستان توانیویانە کە سوودی لێ وەربگرن و بتوانن لە ڕێی ئەو ناوەندەوە هەم بەرهەمەکانیان بڵاو بکەنەوە و هەم بتوانن چەندین گفتوگۆی ئەدەبی تایبەت بە بەرهەمەکانی خۆیان بە ئەنجام بگەیەنن. لە هەولێر ناوەندی ڕۆشنبیری مەموزین هەفتەی ڕۆژێک کۆڕێک بۆ نووسەرێک یان شاعیرێک رێکدەخات. ئەو ناوەندە بۆتە شوێنی کۆبوونەوەی هونەرمەندان و نووسەرانی هەولێر. سەرپەرشتیاری ناوەندەکەش دەڵێت، لە پاڵ کۆڕە شیعرییەکان هەوڵیان داوە نووسەری شارەکانی هەرێم بانگێشت بکەن بۆ باسکردنی ناوەڕۆکی کتێبەکانیان. وەکو ناوەندی ڕۆشنبیری مەموزین هەفتانە چالاکی ڕۆشنبیریمان هەیە بە گشتی و هونەریش لە ڕۆژانی شەممە زیاتر ئەڵبەت پێشتر لەگەڵ نووسەرەکە داوای لێ دەکەین کە ئەوانەی کتێبەکانیان تازە بڵاو دەکەنەوە یان پێشتر بڵاوبوون و دەرفەتێک نەبووە بۆ ناساندنی زیاتر ئێمە کاتێک دیاری دەکەین و ئێوارە کۆڕێک ئێوارەیەکی ڕۆشنبیری ئەو نووسەر یان وەرگێڕ یان هونەرمەند لێرە ئامادە دەبێ و هەوادارانی ئەو خوێنەرانی ئەو لێرە ئامادە دەبن کۆ دەبنەوە هەم ناساندنی بەرهەمەکەی دەبێ هەم گفتوگۆکردن دەبێ هەم ئەگەر پێشتر کتێبەکە خوێندرابێتەوە گفتوگۆیەک دروست دەبێت لەنێوان ئەوەش ئامانجی ئێمە لەوەیە کە نووسەران و هونەرمەندان زیاتر نزیک ببن لە خوێنەران لە بیسەران و بینەرانیان و دەرفەتێکی باشە خۆشبەختانە ئەو ماوەیە کە لە هەورێر لە سلێمانی لە شوێنەکان دیکە ئەو چالاکیە ڕۆشنبیریانە زیاد بوونە و زۆر بوونە کارێکی باشە و ئێمەش هیوادارین کە خەڵکانی دیکەش سەردانی ئەو شوێنانە بکەن و ئاگاداری چالاکیەکان هەبن.